بەهۆی کەمتەرخەمی وەزیر و پەرلەمانتارە کوردەکان لە بەغدا ستەمێکی گەورە لە مامۆستایانی هەرێم کرا. لەبارەی پرۆسەی ئاشتی مەسعود عەبدولخالق داوایەک لە گەریلا دەکات و هەڵوێستی تورکیاش بەجێی گومان وەسف دەکات. سەرباری هێرشە بەردەوامەکانی سەریان هەسەدا جەخت لە سەقامگیری ناوچەکانی ژێردەسەڵاتی دەکاتەوە. دکتۆر ڕەعەد ڕەفعەت سەرۆکی لیستی 247 تەوتین لە پارێزگای هەولێر ڕایگەیاند با پرۆژە یاسایەک کە وەزیرە کوردەکانی ناوحکوومەتی سوودانی دایان ڕشت و لە پەرلەمانی عێراق پەرلەمانتارە کوردەکان دەنگیان لەسەردا و بەواژووی سەرۆک کۆمارە کوردەکە چووە بواری جێبەجێکردن مامۆستایان و سەرپەرشتیاران و وانەبێژان و فەرمانبەرانی وەزارەتی پەروەردەیان بێبەش کرد لە یەکەم 300,000 دیناری دەرماڵەی مانگانە، دووەم دووهێندەکردنی خزمەتی گشت ئەو فەرمانبەرانەی لە شوێنی دوورەوە دێن بۆ دەوام، سێەم هەژمارکردنی ساڵانی خزمەتی گشت وانەبێژ و فەرمانبەرانی گرێبەست لە نێو وەزارەتی پەروەردەی هەرێم. دکتۆر ڕەعەد وتیشی ئەو تاوانە گەورەیە دەرەنجامی ناردنی پەرلەمانتاری ناشارەزا و ناردنی پەرلەمانتاری کۆمپانیا حیزبیەکانە بۆ نێو ئەنجومەنی نوێنەرانی عێراق. لەبارەی کشانەوەی ئەمڕۆی بەشێک لە هێزەکانی گەریلا لە خاکی باکووری کوردستان مەسعود عەبدولخالق نووسەر و ڕووناکبیری کوڕ ڕایگەیاند هەنگاوەکە جێگەی دەستخۆشیە، بەڵام تورکیا تاوەکو ئێستا هەنگاوێکی لە بەرامبەردا نەناوە کە دیارترینیان گۆڕینی ئەو دەستورەیە کە دژی مافەکانی کووردە لە تورکیا. ناوبرا وتیشی هیوادارین هێزەکانی گەریلا لە ناوچەکانی بادینان بکشێنەوە بەرەو قەندیل بۆ ئەوەی تورکیا چیتر ئەوە بە پاساو بەدەست نەمێنێت کە بە پاساوی هەبوونی گەریلا ئۆپراسیۆنی سەربازی و دروستکردنی بنکەی سەربازی لەو ناوچەیە ئەنجام بدات. ئەو کات دەکرێت عێراق و کۆمەڵگەی نێودەوڵەتیش داوا بکەن تورکیا ئەو ناوچانە جێبهێڵێت. هێزەکانی سووریای دیموکرات هەسەدا لە ڕاگەندراوێکدا ڕایگەیان ئەنجامدانی چالاکی دژی هێزەکانیان بەردەوامە و دوێنێ لەلایەن چەکدارانی نەناسراوەوە بە RPG هێرشکراوەتە سەر پێگەکەیان. هەسەدا وردەکاری زیاتری داوە و ئاماژەی بەوە داوە هێرشەکە لە ڕۆژ ئاوای ڕووباری فورات لە گوندی موحام لە ناوچەی دێرە زوور ئەنجام دراوە و لەلایەن شەروانانەوە وەڵام دراوەتەوە بەبێ زیانی جانی. هەسەدا لە کۆتاییدا جەخت لە ئارامی و سەقامگیری ناوچەکانی ژێردەسەڵاتی دەکاتەوە و ڕای دەگەێنێت هێزەکانی شەروانان بەردەوامن لە ئۆپراسیۆن و چالاکی و دەستنیشانکردن و دەست بەسەرکردنی تاوانباران.